جارێکی دیکە مامۆستایانی وانەبێژ لە چەند ناوچەیەکی هەرێمی کوردستان بۆ داواکردنی مافەکانیان کە خۆی لە دامەزراندنی هەمیشەییدا دەبینێتەوە گرد بوونەوە. مامۆستایانی وانەبێژ لە هەریەک لە ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین و قەزاکانی چۆمان و سەیدسادق گرد بوونەوە و بایکۆتی قوتابخانە و ناوەندەکانی خوێندنیان کرد. لەو ڕووەوە وانەبێژان لە گەرمیان و ڕاپەڕین یاداشتیان ئاڕاستەی وەزارەتی پەروەردە و حکومەتی هەرێم و پەرلەمانی کوردستان کرد و تێیدا داوایان کرد لە پڕۆژەیاسای بودجەی ساڵی 2021 دا بڕیاری دامەزراندنیان بدرێت. مامۆستایانی وانەبێژ لە کوردستاندا چەندین ساڵە وەک سەربازی ون خزمەتی وڵات و نیشتیمان دەکەن لە ڕێگەی پەروەردە و فێرکردنی قوتابیان و خوێندکارانی ئەم نیشتیمانە بەڵام بەداخەوە هاوشێوەی مامۆستایانی میلاک ئەرکی پەروەردە و فێرکردنیان لەسەر شانە پشکی شێریان بەرکەوتووە لە پڕکردنەوەی کەمی میلاکات لە قوتابخانە و خوێندنگاکاندا کە زیاتر لە 120 کۆی میلاکاتی پەروەردە پێک دێنن. شایستەی بە شایستەیەکی کەم و ساڵانێکی زۆرە بەردەوامن لە وانەوتنەوە بە شێوەی وانەبێژی، لە کاتێکدا ساڵانێکی زۆرە دامەزراندن لە کەرتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان هیچ جێبەجێ نەکراوە، لە ئێستادا بە باشی دەزانین هیچ پاساوێکی دارایی و ئابووری نەماوە بۆ بە دانەمەزراندنی مامۆستایانی وانەبێژ. ئێمە ئەمڕۆ وەکو مامۆستایانی وانەبێژ گردبوونەوەمان کردووە داوای دامەزراندنەکەین لە حکومەتی هەرێمی کوردستان ئێمە ماوەیەکی زۆرە کەرتەکانی پەروەردەمان بۆشایەکانی کەرتی پەروەردەمان پڕ کردوێتەوە بە بڕێکی کەم لە شایستەی دارایی لەبەر ئەوەی حکومەت لە قەیراندا بووە بەڵام ئێستا حکومەت هیچ بیان و بەهانەیەکی نەماوە بۆ ئەوەی دامان نەمەزرێنێ. مامۆستامان هەیە لە یەک ساڵەوە تا 14 ساڵە وانەبێژە خزمەت دەکات لە سلکی پەروەردە بەڵام بەداخەوە تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان وڵامی داواکاریەکانی ئێمەی نەداوەتەوە کە وڵامی داواکاری ئێمە بریتە لە دامەزراندنی مامۆستانی وانەبێژ و لە ئەگەری وڵام نەدانەوەی داواکاری ئێمە ئێمە بەردەوام دین لە خۆپیشاندان ئێمە ئاڕاستەی خۆپیشاندانەکان دەکەین یا بایکۆت لە هۆڵەکانی خوێندن. هەر بۆ ناڕەزایی لە دانەمەزراندن مامۆستایانی وانەبێژ لە سنووری پەروەردەی قەزای چۆمان گردبوونەوە. ئەوان داوا لە حکومەتی هەرێم دەکەن ڕەنج و ماندووبوونی مامۆستایانی لەبەرچاو بێت و بەزوویی بڕیاری دامەزراندنیان بدات. هەر لەو چوارچێوەیەدا بۆ سێیەم ڕۆژ لەسەر یەک مامۆستایانی وانەبێژی سەیدسادق گردبوونەوە و بەردەوامیان بە بایکۆتی هۆڵەکانی خوێندن دا. هاوکات مامۆستایانی وانەبێژی قەزای سەیدسادق لەبەردەم بەڕێوبەرایەتی پەروەردەی قەزاکە خێمەیان هەڵدا و ئەوەیان دووپات کردەوە لە مانگرتن بەردەوام دەبن تا ئەو کاتەی دادەمەزرێن. ئەمە ئەمڕۆکە وەکو مامۆستایانی وانەبێژ لە بەڕێوەبەرایەتی پەروەردەی چۆمان لە هەرسێ شارەدێی قەسرێ سمیلان گەڵاڵە ئاجومەران گردبوونەوەکمان ئەنجامدا لە بەردەم پەروەردەی چۆمان بمبەستی داواکردنی مافە سەرەتایەکانی خۆمان کە مافی دامەزراندنە مافێکی سەرەتایی هەتا ئێستا مامۆستایانی وانەبێژ لێ بێبەش کراینە بە نزیکەی ژمارەی وانەبێژانیش پەروەردەی چۆمان نزیکەی 400 مامۆستای وانەبێژی هەیە کە تا ئێستا لە مافی سەرەتایی دامەزراندن بێبەش بووینە بە موچەیەکی کەم مانگانە کە شایستەیەکی کەمی مانگانە هەتا ئێستا زۆرترین ئەرکیان جێبەجێ کردیە. من خۆم وەک مامۆستایەکی وانەبێژ سێ ساڵە لە بەڕێوبەرایەتی پەروەردەی چۆمان وانەبێژی دەرس دەڵێمەوە بەڵام هەتا ئێستا چارەنووسمان دیار نییە. مامۆستا هەیە هەشت ساڵە، دە ساڵە، 11 ساڵە مامۆستامان لەگەڵە ئەوەندە ساڵەیە بەڵام هەتا ئێستا چارەنووسی دیار نییە. ئێمە وەک مامۆستایانی وانەبێژ لە سنووری سەیدسادق بۆیە بایکۆتمان ڕاگەیاندووە کە تا ئێستا ئێمە چەندین جار بە یاداشت و بە هین پێشکەشی حکومەتی هەرێم و پێشکەشی وەزیری بڵێن وەزیری پەروەردەمان کردووە بەڵام تا ئێستا جوابێکی پێویستیان نەداوینەتەوە بۆیە ئێمەش دەستمان کردووە بە بایکۆت و ئینشاءاللە بەردەوام دەبین هەتاوەکو ئەو کاتەی جوابمان نەدەنەوە کە ئێمە داوای بە هەمیشەیی بوونمان ئەکەین کە ئەوە مافێکی خۆمانە مافێکی حەقی سەرەتاییمانە بۆیە داوا لە بەڕێز حکومەتی هەرێم و ئەو کەسانەی کە دەسەڵاتدارن بڕیار بدەن و بەدەم داواکاریەکانمانەوە بێن ئێمە بۆیە حکومەتمان ڕزگار کرد لە دەستی بەعس بۆ ئەوەی ئەنجاممان ئەمە نەبێت یەکسانی و عەدالەتی هەبێت لەم وڵاتەیە بەڵام بەداخەوە هەتا ئێستا کە ئێمە ئەمە حاڵمانە من یەکێکیان خۆم هەڵگری بڕوانامەی ماستەرم لە لادێیەک دەوام ئەکەم بەڵام هەتا ئێستا هەقم پێ نەدراوە یانی. مامۆستایانی وانەبێژ هاوشێوەی فەرمانبەرانی دیکەی گرێبەست و خۆبەخش، نیگەرانن لەوەی تا ئێستا حکومەتی هەرێم ئاوڕی لێ نەداونەتەوە و مافەکانی بۆ دابین نەکردوون. مامۆستایانی وانەبێژ جەختیش دەکەنەوە بەردەوام دەبن لە مانگرتن و بایکۆتی هۆڵەکانی خوێندن تا ئەو کاتەی داواکاری دامەزراندنیان بۆ جێبەجێ دەکرێت. دەشڵێن، زیانمەندی یەکەم لەم دۆخە تەنیا پرۆسەی خوێندن و قوتابیانن کە دەرفەتێکی زۆر کەمیان بۆ وەرزی خوێندنی ئەمساڵ لەبەردەمدا ماوە.